بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه. السلام عليكم ورحمة الله وبركاته. وشحال لوانيكي تربى خزمتان قشتنا ولوانكاني فقه طلاق نكاح. قشتنا مسائل تتعلق بالخطبة عند برسو بابته بيوست با خوازبينية زين خطبة تشيو كي حلالو كي حرام أبيت. ضل الخطبة بكسر الخاء خطبة شمان هي وتار خطبة خوازبيني هي التماس الخاطب النكاح من جهة المخطوبة بريتيا لداوا كردني خوازبيني كار أو كوريك أشيتا خوازبيني أفرتي داوا أكا داوا شي أكا داوا هاو سرگيري أكا لشي لخوازبيني كراو كتشكيه أو بيوتي خطبة أجا خطبة لروي شرعية ودبيت تشنبشك هندي جار حلالة هندي جار حرامة ولا تحل الخطبة تصريحا وتعريضا حلالة خوازبيني كردن لآفرتك هم بالراشكاوانة تصريحا راشكاوانة بيبلي وهروها وتعريضا وبغير مباشر وغير بنا راستوخو بكناية بيبلي أو هاش دروستو حلالة كي إذا كانت المخطوبة خلية من نكاح وعدة أجر هاتو خوازبيني كراو عفرتك روت بخالي بلشي لنكاح يعني جني بيايق نبت طبعا أو جني بيايق به يشتا هاوسري لجيانا ما به طلاقي ندا به أو دروس نية خوازبيني نبا صراحته نبا كناية دروس نية وكل لا أتكافر والمحصنات من النساء محصنات يعني عفرتاني كهاوسريان هي وهروها خالي بالتي لعدة يعني لعدة نبي شو كتا لعدة به دروس نية بصراحة خوازبيني ليه بكريه لعدي وفاتها بسي يعني لعدي طلاق به وهروها خالي بالتي ومن كل موانع النكاح التي مر ذكرها في المحرمات وخالي به أو آفرة خوازبيني كراوة لو رجرياني كباس ما كل محرمات النساء وثمان كمال آفرته حرام بهنرين يا مار بكرين جا هندي كان بهوي نسبه وهندي كان بهوي مصاهرة وهندي كان بهوي رضاعة أو رجريانش نبي أجر أمانة نبو أو كات دروسته هم بصراحة وراشكاوانة وهم بكناية وغير مباشر خوازبيني ليبكا إشكالي تدانية أما يكم دوهم تحل الخطبة تعريضا لا تصريحا هندي جار خوازبيني كردن دروسته بلان بكناية نك بصراحة الراشكاو بيبلي مناتون بو أو كتو ببيت هاوسرم أما دعوات بكم أو بصراحة بيبلي دروس نية بلان بكناية وغير مباشر دروسته بيبلي أمجلس حالتك إذا كانت المرأة معتدة من وفاة أو طلاق بائن أجر آفرتك أو آفرتي خوازبيني لأكريه لعدة بيجا عدة دو نوعيان عدة وفاة كشوار مانو دروجة يان عدة طلاق كسي باكيتية البته طلاقي بائن نك طلاقي رجعي شكا طلاقي رجعي دواتر باسيا كاين كدروسني حتى بكيناش بيبله شكا طلاقي رجعي او عفرتك بطلاقي لعيدي طلاقي رجعي هر حسابي جني بياوكي بوكري شكا يشتا او بلين او داوه بطاوتي نفسها بلان طلاقي بائنه لي جابوته يتربوته اجنبي وبيغانه لبياوكي بو دروسه يعني دروسته لو كاتا اگر بائن بو دروسته بكنايه بيبله بلان بصراحه دروس نيه وكو خواي گورا فرمي ولا جناح عليكم جناح يكتان لسر نيه ك يعني لا تان ندا ولا حق انحراف تان نكد ولا حق كاتك شيب كان فيما عرضتم به من خطبة النساء كاتك بغير مباشر خوازبيني لو آفرتانا بكن أو أكننتم في أنفسكم يان لنفسي خوتان ودروني خوتانا
هەست و حەزی داواکردن و خوازبێنیکردن لەو ئافرەتانە بشارنەوە. عادەتەن مەثەن جاری وایە گەنجێکە پێی خۆشە هاوسەرگیری لەگەڵ ئەو ئافرەتا بکە مەسەلەن مێردی مردووە یا تەلاقی داوە، بەس هێشتا لە عیددایە ئەتوانێ بەغێر مباشر پێی بڵێ و ئەیشتوانی هەربی شارێتۆ لە دەرونی خۆ تا عیدەکە تەواو ئەبێ. ئەوە کێشە نییە. علم الله أنكم ستذكرونهن، خوا ئاگادارە دەزانێت کە لە ناو دڵتانە هەستێکی وا هەیە بەرامبەر ئەو ئافرەتانە و باسییان ئەەکەن لە بینی خۆتانە، ینی لە ناو خۆتانە لە دڵی خۆتانە باسییانەکەن و یادیانەکەن، بەڵام ئەمان قەدەغەیە. ولكن لا تواعدوهن سرا، ینی بەنهێنی و ژێربەژێری و لە ڕێی مۆبایل و مەسیج و نامە ناردن و ئەمانە نابێ بەڵێن بە یەکتر بدەن کە مەثەلەن ئەوە عیدەکە تەواو بوو من دێمە خوازبێنیت یا مەسەلەن تۆ مێرد نەکەیتەوە، ئەوە بەو شێوازە نابێت. إلا أن تقولوا قولا معروفا، یا ئیلا مەگەر قسەیەک بکەن کە قسەکە پەسەندە لە ڕووی شەرعەوە لە ڕووی عورفەوە پەسەند بێ، کێشە نییە. کام قسەیە پەسەندە؟ ینی ئەگەر ئەو کەسە توانی کە لە مەسیجەکە قسەکەکە لەلاو خەڵکیشا باسی کا بیڵێ کەواتە ئەوە چییە؟ ئەو قسەیەکی پەسەندە. ئەمان نەیەوێرا باسی کا و قسەکە کەڵکی مەجلیسی نەبوو، کەڵکی کۆڕ و کۆبنەوەی خەڵکی نەبوو، ئەوە دیارە معروف نییە. ولا تعزموا عقدة النكاح، ئێوە بڕیاری یەکلاکەرەوەی گرێبەستی نیکاح مەدەن لەگەڵ ئەو ئافرەتانی کە لە ناو عیددان جارێ حتى يبلغ الكتاب أجله، هەتاوەکو عیددە ئەگاتە کۆتایی. يبلغ الكتاب أجله، ئەگاتە ماوەی کۆتایی. الكتاب يعني ئەو عیددەی کە فەرز کراوە لەسەر ئافرەت کە ئەو عیددەیە هەڵژمێرێ هەتا بگاتە کۆتایی. ئەو کاتە دروستە ئێوە بڕیاری هاوسەرگیری ڕاستەوخۆ بدەن لەگەڵ ئەو ئافرەتانە. بەڵام وەکو وتمان بەچینەیە دروستە بۆ پێی بڵێ تو ئافرەتێکی خەممەخۆ پەکت ناکە، زۆر کەسێ مەثەلەن تاالبی ئەوەیە مەثەلەن بێتە داوای تۆ، ینی باسی خۆی ناکە هەر بە عام قسەکە، ئەوە بەو شێوازە ئەتوانی، ئەمە ڕاستەوخۆ ناتوانێت. واعلموا أن الله يعلم ما في أنفسكم فاحذروه، بزان خوا ئەزانێت چی لە ناو دەرونی ئێوە ئەگوزەرێ، چاک ئاگادارە. کەواتە فاحذروه، خۆتان بپارێزن لە چی؟ لە سزای خوا، باشە لە عقوبە و سزای خوا. واعلموا أن الله غفور حليم، يعني ئەگەر تۆ بتەوێت تەجاوزی حکمی شەرعی بکەی بە قەسد ئەوە خوا عقوبەی بۆ داناوی. بەڵام لەو لاشەوە ئەگەر شتێکی غێرە مەقسوود هەبوو هەڵەیەک هەبوو ئەوە خوای گەورە غەفور و حەلیمە، غەفورە ینی ئەو گوناهەدا ئەپۆشێ، حەلیمە لێبوردە بە معنی زوو بڕیار و زوو سزای ئەو کەسە نادا کە تاوانەکەی کردووە. ئەمە خاڵێکی تر کە وتمانەها لە تەلاقی ڕجعیە دروست نییە خیطبە بە هیچ نەوعێ. أفرمي وتحرم خطبة المرأة المعتدة من طلاق رجعي، حرام خواز بيني كردني آفرتك بلين لهنا لما وي عداية بلام عدي طلاق رجعي، طلاق كي داوة هو طلاق رجعي دواتريجا يخوين مها بس بكورتي، يعني طلاق رجعي طلاق كأمر جانيت يداي يكم دواي قواسنوية چونکە هەموو تەلاقێک پێش گواستنەوە بائینە، جایا بەینونەی کوبرایە سوغرایە، و دووهەم بەبێ مقابلە، چونکە هەموو تەلاقێک مقابلی هەبوو بە خولع بوو ئەوە بائینە. سێهەم یەک تەلاق بێ یا دوان بێت چونکە بوو سیان بێ ئەوەی تر ئەبێتە بائین. چوارەم عیددەی تەواو نەبوو بێت لە عیددا بڵێن عیدەکەی مابێت چونکە عیددە تەواو بوو ئەبێتە بائین. بەم چوار مەرجە ئەو تەلاقە پێوتێتی تەلاقی ڕجعی. جارێکتر بیڵێینەوە، یەکەم پێش بڵێن دوای گواستنەوە بێ نەک پێش گواستنەوە، یەک تەلاق بێ یا دوان بێ نەک سیان، بەبێ مقابل بێ و هێشتا عیددە مابێ. ئەم چوار مەرجەی تێدا بوو ئەبێتە تەلاقی ڕجعی. بە کورتی تەلاقێکی مەجانیە مقابلی نییە. ئەوە بەو شێوازە بوو ئیتر ئەو کاتە ئەو تەلاقە ڕجعیە و هیچ کەسێک بۆی نییە بڕوا خوازبێنی لەو ئافرەتە بکا کە لە عیددایە لە عیددەی تەلاقێکی ڕجعیە بۆی نییە، و
وحرامە چ بە سەراحەت پێی بڵێ چ بە کینایە و غیر مباشر هەر حرامە و دروست نییە سواء كان ذا بەڵێ عیدە مابێ کۆتایی نەهات بێت چکە کۆتایی هات ئەبێتە بائین خلعەکەش بائینە خلع بائینە بەڵێ نەنا عیدە ئەبینێ باسمان لەوەیە تەلاقە ڕجعیە یا بائینە بەڵێ بڵێ هەموو تەلاقێک غیر يعني ئەو ئافرەتانە نەبێ پێشگواستنەوە تەلاقە درن عیددایان نییە ئەوان تر گشتیان عیددایان هەیە بلى سواء كان ذلك بالتعريض أو بالتصريح بتعريض يعني بغير مباشر بكناية بيبلي أم بالتصريح يا راشكانا بيبلي هر دروسنية بوشي لأنها في معنى الزوجة شنك أما هر وكو هاوسري خوي وايا بلى راس طلاقي داوة بلام هيشتا بيكجاري بيونديان كوتاين هاتوا لأن لزوجها الحق في مراجعتها لأن لزوجها الحق في مراجعتها چونك براستي مێردەکەی لە هەموو کەس لە پێشترە بۆ ئەوەی کە چی بکە ئەو ئافرەتەی بجێڕێتەوە بۆ لای خۆی وەکو خوای گەورە فەرمێ وبعولتهن أحق بردهن في ذلك بعولة بعل يعني چی يعني مێرد بەس بۆ نەوتووە زەوج لە قورئانە زەوج تەنها بۆ ئەو هاوسەرە بەکارە ئەبرێ کە بڵێن هەماهەنگ بێ یا هاو ئینسیجامی هەبێ تەبا بێ لەگەڵ هاوسەرەکە دوو هاوسەر ئەگەر تەبا بوون یا بێکێشە بوون چ کێشەی جەستەی چ کێشەی معنەوی چ کێشەی فکری ئەوانیان لە بەینا نەبوو ئەوە پێوتێکی ئەوە زەوجی یەکترن بەڵام ئەگەر کێشە هەبوو بەنسبەت ئافرەتەکە وتری ئیمرەئە بەنسبەت پیاگەشە وتێ بەعل سەلێرە کێشە هەیە وتە تەلاق دروست بووە بۆیە پێوتێ بەعل وبعولتهن أحق بردهن لە پێشترن مافیان لە هەموو کە زیاترە بەوەی کە بیانگێڕنەوە یعنی مێردەکەی ئەولاترە بگێڕێتەوە تا پیاوێکی کە بێگانە بچێ خوازبێنی لێ بکە و داوای لێ بکە ئەوە نابێت إن أرادوا إصلاح طبعا أجر ويستيان نيواني خوان أو كيشو مشاكل هي شاكي كانوا سلن وجيانة شي كدس بيب كانوا بريكي تازة هل بدنوا أما تائر باسي خواز بيني بو الخطبة على خطبة الغير أما جبابتي كتيرة طبعا خواز بيني لسر خواز بيني كسيك شو تخواز بيني آفرتك دعاء أويكي كتريج أروا أما شو نية دەڵێ تحرم خطبة إنسان على خطبة أخيه حرامە خوازبێنی کەسێک لەسەر خوازبێنی براکەی بۆ معنە برا ئیمانیەکەی کە بچێ ئەوش خوازبێنی بکە ئەو چوە داوای ئافرەتی ئەمش لە دوایەوە ئەڕات و ئەزانێ ئەو چووە ئەمە ئەگەر نەزانێ و گوناهبار نییە بەس کە ئەزانێ ئەو چووە ئەوە نابێت إذا كان قد صرح له بالإجابة إلا بإذنه ئەگەر هاتوو بە مەرجێک ئەگەر هاتوو بە سەراحەت ماڵی کچەکە وڵامیان دابوو وتیان ئینتیزارکە چاوەڕێکە هەتامە تەعقیبێکەکەین پرسیارێکەکەین باشە ئەگەر ئاوا جوابیان دابووە هەتاوەکو ئەم شەخصە خوازبێنی کارە ئیزن نەدا بەوەی دووەم ئەوە کاکە من وازم لەو کچە هێنا تۆ بچۆ خوازبێنی لێ بکە مشکلە نیە ئەوە ئەگەر ئیزنیدا کێشەنی ئەمما ئیزن نەدا ئەم چووەتە داوای و هێشتا وڵامی یەکلاکەرەوەیان نەداوەتەوە نانوتوە نایدەین مەسەرەن ئەگەر وتیان نایدەین و تەواو مەلەفەکان داخست ئەوە قەیناکە ئەم بچێ بەس ئەگەر وتیان چاوەڕێکە ئینتیزار کە جوابت لێ ئەگێڕینەوە ئەو کاتە دروست نییە ئەم بچێ هەتاوەکو یەکلای ئەبێتەوە فإن لم يجب ولم يرد لم تحرم الخطبة أجر هاتو جواب ندرايوا والرديش نكرايوا أو كاتا أجر أم بشي أم يدوهم بشي حرام نية بخواز بيني كردن مثلا شو تخواز بيني بلا هيك يعني نوتو نانتو تشاور ريكا رديش يعني نكردوا إيش يعني نكرد أو كاتا حرام نية وهذه الحرمة توجب الإثم أم حرام بونا أما يكالين دروست نية كبشيت خوازبيني لسر خوازبيني بكا أما گوناهباري دروسكا بلام آية أجر شو مثلا يكم شو باشا دوهمش شو بسرا
ئەو جادان بە دووهەم ناندا بە یەکەم باشە ئایا ئەمە بڵین بەتاڵە عەقدەکە بەتاڵ نییە عەقدەکە بەتاڵ نییە بەڵام چییە بەڵام ئەم کەسە گوناهێکی کرد تاوانێکی کرد بەڵام عەقدەکە پوچەڵ نابێتەوە پێغەمبەری خوا فەرمێ عليه الصلاة والسلام لا يخطب الرجل على خطبة أخيه با خوازبێنی نەکا لەسەر خوازبێنی براکەی حتى يترك الخاطب قبله هەتا ئەوەی کە خوازبێنی ئەوەی یەکەم جار چووە ئەو وازی لێ نەهێنێ و نەکشێتەوە ئەو يأذن له الخاطب یا ئیزنی دا بڵێ فەرموو تۆ بچۆ بۆ خوازبێنی ئەوە ئیزنی دا کێشە نییە الاستشارة في خاطب أو مخطوبة جاري واهي كسيكا چوتە خوازبێنی ئافرەتێک باوکی ئەو کچە دێ پرسیار لە تۆکە ڕاوێژت پێکە یان مەسەلەن بۆ نمونە کەسێکە ئەوێ ئافرەتێک بێنێ دێ لای تۆ پرسیارەکە ئەڵێ مەسەلەن ئەو ئافرەتە تۆ ئەی ناسی خزمتە دراوسێتە چۆنە چۆن نییە یا مەسەن لە فەرمانگەیەک لە جێک پێکەوەن چۆنە چۆن نییە پرسیارەکە ئەمە چۆنە ئەڵێ من استشير في خاطب أو مخطوبة وجب عليه ذكر ما يعرفه من العيوب والمساوئ بصدق ئەوەی پرسیاری لێکرا و ڕاوێژی پێکرا دەربارەی خوازبێنی کار کە لە پیاوان یا خوازبێنی کراو لە ئافرەتان واجبە لەسەری ئەو کەسەی کە ڕاوێژی پێکراوە هەموو ئەو عیب و کەلێن و بڵین سیفەتە خراپانە یا ئەو باشانش حتا ئەگەر سیفاتی باشیە بوو ئەبێ بیڵێ واگە سیفەتە خراپەکانی وت ئەوە مەسەن بۆ نمونە ئەڵێ کاکە وەڵا ئەم پیاوە پیاوێکی ڕزیلە مەسەن یا پیاوێکە زوو تووڕە ئەبێ و هەڵەچێ یا وایە یا ئەم ئافرەتە بەڕاستی ئافرەتەکە دینی تەواو نییە هەڵسوکەوتی باش نییە مەثەلەن تەسەڕوفاتی باش نییە ئەمە ئیتر نابێتە غیبەت ولا يعد ذلك من الغيبة بل من النصيحة ئەمە دڵسۆزیە ئەمە خەمخۆریە ئەمە نابێ بڵێ وڵا با تووشی غیبەت نەبم وڵا با قسە نەکەم با عیب و عاری ئەو کەسە ئاشکرا نەکەم نە ئەو گوناح دەگاتی ئەگەر شتێک بزانی و نەیڵێی چونکە بۆچی ئەمە هاتووە پرسی پێکردووی تۆ بۆ خۆ لە خۆ تۆ ناچی سەر بەخۆ قسەکان بکەی ئەو هاتووە داوات لێکە لە من ئەمێ ئەم کچە بهێنم ئایا ئەم کچە چۆنە یا ئەمێ ئەم کچەم بەم کوڕە ئەم کوڕە چۆنە ئەوە پێویستە بەیانی ئەو صفەتانە بکە کە ئەو کەسە هەڵی گرتووە ئەلبەتە ئەمش بە گوێرەی چی بە گوێرەی پێویست هذا إذا احتيج إلى ذكر العيوب أجر بيوسي كر باسي عيب عاركاني بكا باسي صفة خرابكاني بكا تشي كشكا تشي كركا أما إذا اندفع بدون ذلك أما أجر مثلا هاد وتي شون أوكتا مثلا توجد والله بكالكي تونايا أو بواندا اكتفاي كرت ئیتر ئەو کاتە پێویست ناکات تۆ زیادی لەسەر بڕۆی بەکەڵکی تۆ نایە لەگەڵ تۆ ناگونجێ لە ئاسی یەکنین ئیتر ئەمە بەسە کۆتایی ئیتر باسی ئەگە زیاتری داواکرد لە بەرچی و بۆچی و ئەوانە و ئیتر ئەو کاتە تۆ ئەکرێ هەندێشتی پێ بڵێ بە گوێرەی پێویست عیب و عارەکانی باسەکەی کە قەولی مثلا هذا لا يصلح لك ئەو ئافرەتە بڵێن ئەو کوڕە بۆ تۆ ناگونجێ بۆ تۆی کە مثلا کچە پیاوێک هاتوۆتە خوازبێنی ئەڵێ هذا لا يصلح لك بۆ تۆ ناشێ ئەو هذه یا ئەو کچە لا تصلح لك بۆ تۆ نابێ بۆ تۆی کوڕ بەکەڵکی تۆ نایە هاوشانی تۆ نییە وجب الاقتصار على ذلك ئەگەر اکتیفای ئەکرد بەمە ئیتر ئەو کاتە نابێ زیاتر لەسەری بڕۆی و درێژەی پێ بدەیت چونکە بەڕاستی ئۆکۆڵێ الضرورة تقدر بقدرها چەند پێویستە ئەوەندە لو زياتر بروي يعني كواتأتي غيبتي كي بيشكيني شخصيتي لك داركي والدليل حديث فاطمة بنت قيس أنها قالت للنبي صلى الله عليه وسلم فاطمة كشي قيس كلاي بياوك بو طلاقي دا بيغمري خواه فروين برو لمالي عبد الله كري مكتوم كنابينايا باشا لوي تشيبك لوي عدة هالجميرة دعا عدة طاوو بينبلي ئاگادارم کەرەوە ئەفەرمێ هات بۆ لای پێغەمبەری خوا یا رسول الله إن معاوية بن أبي سفيان وأبا جهم خطباني معاوية کوڕی ئەبی سوفیان لەگەڵ ئەبا جەهم هەردووکیان خوازبێنیان لە من کردووە داوای هاوسەرگیریان لە من کردووە جەنابەت ڕەئی چۆنە
أو استشاري بيك بيغمر إخوة عليه الصلاة والسلام. فقال له رسول الله صلى الله عليه وسلم: أما أبو جهم فلا يضع عصاه عن عاتقه. من هیچ کامیانم پێ باش نییە هاوسەرگیری لەگەڵیان نابکەیت. لەبەرچی فەرمووی ئەبوو جەهم دائیمەن عاساکەی لەسەر شانێتی. یعنی چی ئەمە عاساکەی لەسەر شانێتی؟ دوو معنا هەڵەگرێت، دوو معنا بە هەر ئافرم یان زۆر سەفەرەکە زۆر ناکەوێتە ماڵەوە، تەبان ئەوەش خراپە بۆ ئافرەت خراپە زوو پیاوەکەی سەفەرکە. ڕەنگە گەر سەفەرەکانی دوور و درێژ بێ ئەوانە لە شوێنێکی تر مەثەلەن ژنمارەکە ئەوانە هەیە سە و بەتایبەت تاجیرەکان، ئەوە زۆر سەفەرەکە ئەوە باش نییە بۆ ئافرەتەکە. و هەروەها ئەوەش ئەگرێتەوە کە زۆر لە ئافرەت ئەدا عەزێتی ئافرەتەکە تووڕێیە باش نییە. ئەمە یەک. دووهەم: وأما معاوية فصعلوك لا مال له. معاویەش گەنجێکە بێکار بێ ئیش بێپارە. هەمزانە خۆ هاوسەرگیری مەسئولیاتی هەیە، وانە هەروانیە بڵێ وەڵام من ژنێن و تەواوی تر بەخۆی خۆی دەژێنێ و ئەمانە نە، ئەبێ ئینسان بڕەپارەیەکی هەبێ، ئەبێ بزانێ معیشەتێکی هەبێ، ئەو جا هەنگاو بنێ بۆ ژنهێنان، ئەگەرنا زەحمەتە بەتایبەت لەم ڕۆژگارە. فصعلوك ئەو خۆی بەیانی کردو سعلوک لا مالە ماڵی نییە سامانی نیە. فەرمووی ئەی چی بکەم؟ فەرمووی ئەنکیحی ئوسامەتە یا ئینکەحی ئوسامەتە بن زەید. مێرد بە چێ بکە؟ بە ئوسامەی کوڕی زەید کە پێغەمبەری خوا عەلەیهی سەلام زۆری خۆشەویست. فەرمووی مێرد بە بکە. فەکەریهتوه، ئەڵێ پێم ناخۆش بوو لە دڵەوە مێرد بە بکەم. ثم قال، دوای پێغەمبەری خوا دووبارەی کردەوە فەرمووی مێرد بە ئوسامە بکە. فنەکەحتوه فجعل الله فيه خيرا واغتبطت به. خەیرێکی زۆر و فراوان ڕژا بەسەرما و دڵخۆش بووم بە ئەم هاوسەرگیریە، دڵخۆش بووم. کەواتە لێرە باسەکە لە چییە؟ لەوەی کە پێغەمبەری خوا عەلەیهی سەلام باسی ڕاوێژی پێکراوە، باسی هەندێک لە صیفاتی ئەو کەسەکە کە خوازبێنیکارە بۆ فاتیمە، و ئەمەش دەرەکەوێت کە لە ڕووی شەرعیە و ئیشکالی تێدا نیە. عرض الولي موليته على ذوي الصلاح والتقوى. ئەمەش خاڵێکی مهمە. جاری وهەیە وەلی ئیتر ئەو وەلیە مەسەلەن باوکێکە، برایەکە، مامێکە، مەثەلەن کچەکەی خۆی، خوشکەکەی خۆی، برازاکەی خۆی هینەکات عەرزەکا بۆ کێ؟ بۆ کەسێک، بۆ گەنجێک خاوەنی چاکەیە و تەقوایە و دیندارە و خواناسە و ئینسانێکی ڕێکوپێکە، کە ئەمە غەریب بووە تۆ لە ناو کۆمەلگای ئێمە. ڕاستە ڕەنگە هەبێت، بەڵام غەریب بووە تۆ ئەگەر مەثەلەن وا بکات، یعنی کابرای بەرامبەر لەجێ ئەوەی بڵێ یعنی بە مەوقفێکی پیاوانە و مەردانەی هەڵسەنگێنێ، ئەڵێ دیارە ئەمە شتێکی واتیە، بۆیە هاتووە بە من دەڵێ جای پیاوەتی. لەبەرەوە ئەمەش هەیە و شەرعیە و دروستە. وەڵامی تر ئەویش بزانێ، ئەبێ بزانێ لەسەر چی عەرزێکە، سانێکی باش ڕێکوپێک دیندار. يسن لولي المرأة التي يرغب في تزويجها أن يعرض زواجها على أهل الصلاح والتقوى. سنة بو سەرپەرشتیاری ئەو ئافرەتەی کە ئەوێ بە مێردی بدا، کە عەرزی کا لەسەر چێ؟ لەسەر کەسانی باش و خاوەنی تەقوا و ئەمانە دیندار. تأسيا بما فعله شعيب مع موسى عليهما السلام. باقتداء بچیە؟ اقتداء بەوەی کە حەزەتی شعیب لەگەڵ حەزەتی موسا کردیان سەلامی خوان لێبێ، حيث حين عرض بنته عليه، کاتێک کە کچەکەی خۆی عەرز کرد بۆی، لما عرف من لما عرف من أمانته، نقعرف لما عرف من أمانته وعفافه، كاتێک کە زانی ئەم گەنجە حەزەتی موسا هەم دەستپاکە هەم خاوەنی عیفەت و دایانپاکیە، کاتێک کە زانی ئاوهایە ئیتر هینەکەی عەرز کرد، بڵێ کچەکەی بۆ عەرز کرد، وەکو لە ئاەتەکە فەرمێ قالت إحداهما، ئەڵبەتە بەر لەوەی باوکی عەرزیکە کچەکە پێشنیاری کرد. قالت إحداهما، طبعا دیاری ناکە کامیانە. قالت إحداهما يا أبت استأجره، ئەی باوکە ئیستەئجیره، ئەم گەنجە چی بکە؟ بەکرێ بگرە. خۆ دەزانی ئێمە دوو ئافرەتین،
ئەو مەڕووماڵاتەکە ئەبین بەو دەشت و دەرای جێڕین ئەگەر ئەمە بەکریە بگری ئەمە باشترە و ئیشەکە ئەکا ئەمە ژەونە ناچینە دەرەوە خۆی ئەسڵ وای ئافرەت لە ماڵەوە بێ بەڕاستی ئێستا وای لی هاتوو ئافرەتیان بردە دەرەوە ئافرەت ئەسڵ وایە لە ماڵەوە بێ دایکاتی شەرەفە بۆ ئافرەت وانە ماڵەوە و خزمەتکردنی مێرد و ماڵەوە هینێکی گەورەیە ئامانجێکی گەورەیە بۆ ئافرەت حتا تەماشاکە حەزەتی موسا فەرمێچی ما خەتبوکوما ئەوە چی شتێکی گەورە و مەزن ئێوەی لە ماڵەوە دەرکردووە هاتوونەتە ئەم دەشت و دەرە چی وای لێ کردوین یعنی ئەسڵ وایە ئێوە لە ماڵەوە بن بەڵێ ئەفەرمێ ئیستەئجیرهو ئینە خەیرە مەن ئیستەئجەرتە القەویو الئەمین ئەوەی کە تۆ بەکرێ ئەگری بەڕاستی دوو سیفەتی تێدایە سیفەتێکی گشتی سیفەتێکی تایبەت دانە چەند ژیر بۆ ئافرەتە ئینە خەیرە مەن القەوی الئەمین قەوی بۆ مەسەلەی مەڕداری و ئاژەڵداری و ئەمانە بەڕاستی کەسێکی بە قووەتی دەوێت ئەو سیفەتێکی تایبەتی هەیە بۆ میشەشێ ئەمە یەک سیفەتێکی عامیشی هەیە کە ئەمانەتە جا چۆن زانی بە قووەتە ئەو بەردە گەورەکە بە چەند نەفەر هەر نەئەجوڵە ئەو بەرزی کردەوە و لایدا و لەبەر چاوی ئەوەی بینی و ئەمانە دەگەشت فەرمی من لە پێشەوە ئەڕۆم تۆ لە دوای منەوە بێ ئەجا خۆ ماڵیش نازانێ بەڵێ ئەمانەت عامە سیفەتێکی عامە ئەمانەت سیفەتێکی عام بەس قووە چکە لێرا باسی مەڕداری و شوانداریە لێ گەرە بادانش جاڵێسی ئەفەرمێکی ئەفەرمێ قالە جا باوکی فەرمووی ئینی ئورید ئەن ئونکیحەکە ئیحدە ابنەتەیە هاتەینی من ئەمەوێ یەکێک لەم دوو کچانەت لێ مارە بکەم باشە على أن تأجرني 8 حجج لەسەر ئەوەی کە تۆ 8 ساڵ یەک لەسەر یەک 8 ساڵ چی بکەی شوانی بۆ من بکەی یعنی تۆ ببیتە کرێگرتەی من ئەو کارە بکەی فإن أتممت 10 فمن عندك ئەگەر خۆت بیکەی بەدە ساڵ ئەوە لە چاکەی خۆتە باشە جا هەشتەکەی کرد یا دەکەی کرد بۆ هەڵە چونکە ئەنبیا دەست بە ڕوخسەتەوە ناگرن بە عەزیمەت دەکەی کرد فمن عندك وما أريد أن أشق عليك نامێ زۆر سەخت گیری بکەم لەسرت ستجدني إن شاء الله من الصالحين بەڕاستی لەگەڵما دەرەکەوێت کە ژیان لەگەڵما بەسەر ئەبەی دەرەکەوێت کە من لە پیاوچاکانم لەوانە نیم کە بمە زوڵم مستەم لێت بکەم یا حەقت بخۆم مافت بخۆم ئەمە بەڵگەیە لەسەر ئەوەی کە دروستە ئینسان ئاوا کچی خۆی عەرزکا بۆ کەسێکی چاک ئینسانێکی ڕێک وهروها وتأسيا أيضا بما فعله عمر بن الخطاب هروها اقتداء بحزة عمر خوالي رازبه عندما عرض ابنته حفصة على عثمان كاتك عرزي كسكيكر كحفصية خاتو حفصية لسر حزة عثمان ثم على أبي بكر باشان جاء اقتداء بحزة عمر كوايكرد حزة حفصة خوای لێ ڕازی بێ عەرزی کرد لەسەر حەزەتی عوسمان دیارە حەزەتی عوسمان وتی لەم کاتا لەم قۆناغا ئێستا بە تەمای ژنهێنان نیم ژنی دووهەم و هەروەها عەرزی کرد لەسەر حەزەتی ئەبوبەکریش خوای لێ ڕازی بێ زانی بووی پێشتر پێغەمبەری خوا باسی حەفسەی کردبوو ئاگای لێ بوو ئیتر لەبەر ئەوە یعنی هینی نەکرد نە لەبەر ئەوەی کە پێی ناخۆشە حەفسە بێنە ویستی کە پێغەمبەری خوا عەلەیهی سەلام زانێ بڕیاری چۆنە ئەنجا وتەزەوەجەها النەبیُّ پێغەمبەری خوا خواستی ئەوە لە بوخاری هاتووە الخەلوەة والاختلاط بالمەخطوبە خەلوەکردن بەڵێ ئافرەتیش بۆی هەیە دەتوانێ مەثەلەن دەتوانێ ئەگەر ئەو کەسێکی باش بوو ڕێک بوو چاک بوو دەتوانێ یعنی خۆی عەرزکە بەڵام بە شێوازێک بە ئەدەبی تێدا بێ لە حدودی ئادابی شەرعی و ئیسلامی دەرنەچێ باشە هەر یەک جاریش بێ نەگەوە بیکەنە مەثەلەن هین بەردەوام نامە و نامەکاری و ئەمان هەبێت لە بینیانە
جارێکە مەسەن لە شوێنێکە دەیبینێ بڵێ من شتێکی وایە و پێم خۆشە و ئەگەر جەناب بیتە پێشەوە و خوازبێنی لە منکە کێشەم نییە و ئامادەم بەڵێ ئەوە خۆ قووەت فعلەن قووەت مەطلوبە و قووەت ئەمانەت شەجاعەت غیرەت ئەمانە مەطلوبە صدق ئەمە حەچی صفاتی باشە گشتی مەطلوبە لە پیاوە هەبێ ئافرەت پێی خۆشە بەڵام لێرە باسەکە لە چییە ئەڵێ قووەت پێویستە بۆ شوانی ئیشەکەی ئەوان چی بۆ بۆچی چوونەتە دەرەوە شوان بوون ئەو دوو ئافرەتە شوان بوو جا لەوێ ئەو صفەتە هەل بەڵام لە بۆ حەزەتی یوسف سەلامی خوا لێوێ ئەفەرمی نا دوو صفەتی تر باسەکە ئەفەرمی ئینی حەفیظ عەلیم باشە حەفیظ حفظەکە علمەکە بۆ علمی ئیدارەیە علمی ئیدارە و بەڕێوەبردننی کاروباری وەزارەت و ئەمانە ئەوە صفەتێکی تایبەتە حفظەکەش عامە ئەمانەتەکە وتمان ئەمانەت شتێکی عامە بە گوێرەی کەسەکان بۆ هەر پۆستێک بۆ هەر ئیشێکە تەرشیحەکرێ ئەو مەسەلەن صفەتانە پێویستە صفەتێکی عام پێویستە وە صفەتێکی تایبەت خاص پێویستە بەڵێ ئەمانەت لە هەموو کارێکا پێویستە بێ کەسە ئەمین بێ هەر کارێک بێ ئەمین بێ بەڵێ بەڵێ حەفیظەکە لە بری ئەمانە ئەمینەکە وانە وانجا عەلیمەکەش بۆ لە بەرامبەری قووەتەکە قەویون ئەمین نییە ئەو حەفیظ عەلیم خەلوەکردن لەگەڵ چیە تێکەڵاوبوون و خەلوەکردن لەگەڵ ئافرەتێکا کە خوازبێنی لێکراوە ینی هێشتا مارە نەکراوە خوازبێنی لێکراوە بەڵام ئایا دروستە بزانین ئەوە یانە لا يجوز ذلك لا من أجل النظر ولا لغيره دروست نییە خەلوەی خوازبێنی کار لەگەڵ خوازبێنی کراوەکە کوڕکچەکە یعنی خەلوە بکەن پێکەوە باشە لێرا کەواتە ئەڵێ دروست نییە خەلوە بکرێت لەگەڵ ئافرەتێکە کە خوازبێنی لێکردو نە لە بەرخاتی بینین نە لە بەرخاتی غەیری بین ئەڵێ ئەمەوێ بیبینم ئێجارێ بینیت جوان بینیت تەواویتە پێویست ناکە هەمووجارە اینجا دەیبینی با نەفرێک لە بەی نابێ نەفرێک دایکی کچەکە مەسەلە یا باوکی یا کەسێکی سیە حتا ئەگەر بێگانەش بێ با لە بەی نەهەبێ یا ئەمێ مەسەن قسەی لەگەڵا بکەم گفتوگۆی لەگەڵاکەی چی ئەڵێ شتانێکە بێ معقول بێ خەڵکیش بیبیسیە تەبیعی بێ دانیشە لەگەڵی با نەفرێک هەبێ کەواتە ئیشکال نییە بەڵام ئەو ئەوێ هەر بە تەنها لەگەڵی بێ ئەمە نابێت لأن ذلك محرم چونکە ئەو حرامە دروست نییە ولم يرد الشرع بغير النظر شرع تەنها ئەوەندە دێنەوە فەرموویەتی انظر إليها بڕۆ تەماشایکە بڕۆ تەماشایکە کەواتە لە دوای تەماشاکردن چییە ئەویتری خولوەکردن و سەفەرکردن و پێکەوت بەعزی جارە لەسی ئەڵە با ئەمە کاکە بینێک زۆر پێکەوە بین با ئەمە مهم ینی بڵێ یەکتر بناسین ئەخلاق و ڕەوشتی یەکتر تێ بگەین زین چۆن ئەگونجین ناگونجین ئەوە نابێت بەو شێوازە ناکرێ فبقي على التحريم غير نظر أو أمينته هم لسه شيء أمينته حرام دروسني ولأنه لا يؤمن الوقوع في المحظور ولا برأويك أم دوانا دو رجزن يعني هيك كس ناتوانا جرنتيه وبكا كتوشي زنا نبن توشي حتى غير زنا ما دون الزنا خوارت الله خواري الزنا هيك يعني هيك كس أو ناتواني أو زمانة تبكى لبروا أبي الرجريب كي سدي ذريعة مان هي لأصولها الرجريب كي لو يتوشي بدبختي أجنبن بيغمري خواجة فرمي ألا لا يخلون رجل بامرأة إلا كان ثالثهما الشيطان باشا يعني الله هيج بياوك لقال هيج آفتك كونا بيتو إلى سيمين كيه شيطانة أما أقرو بنزينة شونا كري بيكو جمع ببن أو زعما همو جارة أقصيك يعني حضرت يوسف كان قوربو بيغمبره لقال خاتو مريم ناكري بيكو ولا شو نقابة هابن ئەیتر ئەمە کۆتایی دیە وەڵا ئەمە دانیشین گفتوگۆکەین و هاوڕێی یەکترین و دڵمان پاکە و نازانم چ شتانە ئەمانە هەمووی اعتیباراتێکی باتڵە چونکە شەیتان لە کەمی نایە بۆ ئینسان و زۆر کەسی ملشکاندووە خەڵەتاندووە
وبإنسان وريابه. إن الفتاة العاقلة مش بخوي خالك مهمة، إن الفتاة العاقلة تمتنع عن الظهور أمام خطيبها. براسي آفرتك عاقل جير به ناخوي عرض ناكا بو خواز بيني كارجي هم الرجي ولا لري مثلا تصويره ولا ري درشونه ولا ري أوشتان أخوي عرض ناكا بعد أن رآها رؤية الخطبة حتى يتم العقد. حتى قريبسي هاو سرگیریە کە نەکرێ لە دوای ئەوەی یەکەم جار خۆی نیشاندا یەکتریان بینی ئیتر لە دوایەوە ئەگەر وتی وەڵا ئاخر بەخوا باش نەمبینیوانە جاری قەیچێکە بە وجودی مەحرەمێک یا کەسێک کەسی سیەم قەی ناکە. ئەمما لەوە زیاتر هەتاوەکو عەقدەکە نەکرێ خۆی پیشانی نادا، لأنها لابد أن تفكر بأن هذا الخاطب إذا فسخ خطبته لها فلن يتقدم شاب آخر لخطبتها. ئەبێ داهاتووی لە بەرچاو بێ، ڕەنگە ئەم گەنجە دوای مەسەرەن چەند ڕۆژێک پەشیمان بێتەوە، دوای مانگێک پەشیمان بێتەوە کە پەشیمان بووە لە خوازبێنیکردنەکە ئەو کاتە کە مەسەلەن خەڵک بینیوێتی ئەوە لەگەڵ یا دەرەچێ و ئەسنە مەطعەم و ئەسنە پارک و دەگەڕێن و پیاسەکەن و هێشتا هیچیش نەبووە، هێشتا وەکو بڵێ گرێبەسینیکە ئەنجام نەداوە، ئەیتر چ گەنجێک ئامادەیە بچێتە خوازبێنی ئەو کچە کاتە ئەبێ ئاگای لە ناموسی خۆی بێ لە شەرەفی خۆی بێ ئەو ئافرەتە. وهو يعلم علاقتها بخطيبها السابق. كاتي أو جنز أزانه لقال خواز بيني كاري يكمي بيشوي بيوندي هبوة لا بيوندي كان هر جوريك به أو هر شرعية بوشي وازي وثمان. أما إذا تم العقد عقدك كرا قريبا كان جامدرا فقد حلت الخلوة والخلطة لأنها أصبحت زوجة له. أجر عقدك كرا أو كاتي تشيشنية تيكلابون وخلوة كردنو چونکە ئیتر بووەتە هاوسەری خۆی کێشەنی ئەو کات. ئەرکان النیکاح عددی ئەرکان النیکاح ئەوە وتمان صيغەکە ئەوها هاتووە ئەگەرنا عدی داوەنیە عدد هي 5 5 صيغة وزوجة وزوج وولي وشاهدان. 5 ركنة صيغة إيجاب وقبول، زوجة ژنەکە، زوج هاوسەرەکە مێردەکە، وولي وسەرپەرشتیاری کچەکە، وشاهدان دوو شاهد. ئەمانە ڕوکنن ئەبێ هەبن لە عەقدەکە، هەرێک لەمانە نەبێ ئەو نیکاحەکە دروست نابێ، چونکە ئەرکانی عەقد ینی پێکهێنەری عەقد کە یەکێک لە پێکهێنەرەکانی نەبوو کەواتە عەقدەکەش نابێ. هەرچەند لای حەنەفیەکان ئەڵێن بەس یەک ڕوکنی هەیە، بەس صیغە ڕوکنێتی، ئەوانتر ڕوکن نییە، ئەوانتر مەرجە بەس ڕوکن نییە. بەڵێ ئافرەت وەلی دەوێت ئەگەر ناخۆ پیاوەکە نایە. ما هي الصيغة؟ صيغة چییە؟ والصيغة هي الإيجاب والقبول. صيغة بریتە لە ئیجاب لە طرفی کێوە؟ لە طرفی سەرپەرشتیاری کچەکەوە، وقبولیش لە طرفی کوڕەکەوە. الإيجاب من ولي الزوجة كقوله إجابك شونك زوجتك يان أنكحتك ابنتي، زوجتك ابنتي بلفظ إنكاح تزويج بوتريا. والقبول من الزوج للاني مردك وبوتريا تزوجت ابنتك يان نكحت ابنتك أو بوشوازة ولامك أداته قبولي أكا. ويصح تقدم لفظ الزوج على لفظ الولي. دروست مرجني إلى لفظ وليك لبيشوبه، مرجني لبيشوبه أشكره لفظ زوجك لبيشوبه وليك لدوابه. مثلا بلاتشي كان يقول زوجني ابنتك، يعني كرك دلك سكتم لي معربك فيقول زوجتك أو وليك جل أو لي معرك كردي كواتا يعني خوي لاي حنفية كان كمان لبيشوبو للفظ وليك يان زوجك أو أبيت إيجاب، كمان لدوابو أو أبيت قبول. بس لاي شافعي كان هي وليك لبيشوبه يان لدوابه هرشي هر إيجابه، هي زوجك قبول لبيشوبه يا لدوابه. واضحة؟ حكمة شيء لداناني صيغة بوشي صيغة أبيها بيت بو أم دربرينا بزمان أبيها بيت. الحكمة هي أنه لما كان عقد الزواج من العقود التي لا بد فيها من رضا العاقدين
حکمەتەکە ئەوەیە گرێبەستی زەواج لەو گرێبەستانەیە کە دەبێ ڕەزامەندی هەردوو لای تێدا بێ هەردوو تەرەفەکان ئەبێ ڕەزامەند بن. ئایا ڕەزامەندی شتێکی باتینیە یا زاهیریە؟ ڕەزامەندی لە دڵایە وانی وەڕیضا ئەمر خەفی لا يطلع عليه. ڕەزامەندی ناو دڵ شتێکی نهێنیە دیار نییە خەڵک نازانێ ڕازیە ڕازی نییە کەواتە سیغە دانراوە بۆچی بۆ علامەت و نیشانەی ئەو ڕەزامەندیە. اعتبر الشرع صيغة دانا وهي الإجابة والقبول دليلا ظاهرا ويبيت بلغي ونشانك أشكرا على الرضا بس أو رزامندين كلنا وضلايا نالي شاعر لا تعجبنك من خطيب خطبة حتى يكون مع الكلام أصيلا إن الكلام لفي الفؤاد وإنما جعل اللسان على الفؤاد دليلا. كلام أوي لنا وضلايا أدي أو الزمان دليل أبو أوي لنا وضلايا كواتا دليلا ظاهرا على الرضا لسر رزامندي في نفس كل من العاقدين أو جاشتيشي كل شيء لا شرع ولا أصول باسكرية شرع أحكامي بناء كان لسر أسباب الظاهر نك أسباب خفي سما سنبونمنا قصر جمعي ربط كردوه بسفر ويا مشقته بسفره شو سببك ديار ظاهرة ربطي نكردوه بشي بمشقته شكو مشقتك لشخصية بو شخصية لزمنية بو زمنية لشويني بو أقورت كواتا الربط هي كاب أسباب ظاهر نقب أسباب ناظاهر. شروط صيغة كمال الشرط هي يشترط في الصيغة الشروط التالية صيغة يعني إجابة قبول شرطي هي يكم أن تكون بلفظ التزويج أو الإنكاح بلفظ التزويج به يعني بلفظ إنكاح به وما يشتق منهما أويك لم دو مصدر داء تاشريه لم دو مصدر داء تاشريه وكو فعل مثلا فعلي زوجتك مثلا زوجتك أنكحتك البته أبي بصيغة ماضيش بيلج كبصيغة مضارع بداهات نابه وزوجك ووعده زوجتك أبي بلا أزوجك نابه وقبلت تزويج جاء أواد الله وقبلت إنك يعني زوجك الله وقبلت تزويجها أو قبلت نكاحها أو بو زوجك لأنهما اللفظان الموضوعان في اللغة والشرع بوشي تنها لفظ إنكاح وتزويجها به ألا تشك أمدو لفظيك للشرع للغة دان راون بو قريبستي نكاح للدلالة على عقد الزواج وهما المستعملان في نصوص القرآن والسنة لا القرآن والسنة أمدو لفظها هاتوا بمشي وازا أمدو لفظة وجودي هبت. دوهم التصريح بلفظ الزواج يعني لفظ الزواج تيدابي أو النكاح يعني نكاح تيدابي لإجاب قبولا فلو قال الولي زوجتك ابنتي أوتي لفظ زواجي بكارنا بلام زوجك لولاما لفظ زواجي بكارنا نكاحي بكارنا فقال الزوج قبلت ودي قبول مكر شي قبول كر نيوت قبلت نكاحها زواجها ضل لم ينعقد النكاح نكاح كدانا مزري شكوتمان أبي شي بلا إيجاب ولا قبول لهردو كان لفظي نكاح زواجك هبه يشان هبه هردو شان هبه يشان هبه ولو قال الزوج زوجني ابنتك اگر اوايد لفظ الزواج بكارنا والله وليك بكارنا فقال الولي قبلت نيت قبلت تزويجها اليك مثلا يعني نكاحها اليك ووينه لم ينعقد النكاح ايضا لانهما لم يصرحا بلفظ الزواج او النكاح باشكرانا نوتو لفظ الزواج والنكاح يعني نوتو بزمانك كتر غير زمان عربي دبه يصح عقد النكاح باللغات العجمية بزماني غير عربيش نكاح ذكره مثلا بونو لكرداري خوالسي أو كتم ليه مارا كردي يعني شي هر أويك أنكحتك ليه مارا كردي زوجتك هواتا أوش درسته فلو وجد الإيجاب والقبول بلغة عجمية صح عقد النكاح
ئەگە بە زمانێک غەیری زمانی عەرەبیش کرا نیکاحەکەدا ئەمەزرێ. ولو كان الزوج وولي الزوجة يعرفان اللغة العربية ومرجني إلا بعربي بيلن با زماني عربيش بزان هردوكيان باشا بلام هردا أمزريت اعتبارا بالمعنى چونك تؤم وشيء كردية بكاريني هر ترجمة شيء عربية خو زماني عربية إلا هني بلا إلا واجبه هر وش عربية كان بكار بيني خو من يوجني بلا إلا بعربي بيلي أما قريبستيك بهر زمانك بيلي طبيعية ما دام ترجمي أو بك لزمان عربية هاتوا. لأن لفظ الزواج والنكاح لا يتعلق بهما إعجاز كيتيانية لفظ الزواج والنكاح يعني إعجاز بو معناه مثلا القرآن ترجمة ناكري ماشي ترجمة كيف خين تفسيره ترجمنا فاكتفي بترجمتهما اكتفاء كراو بشي بترجمي أو دو لفظة آساية. آية أو ديرج بخوانين لا آية دروس عقد نكاح بلفظ كناية لا يصح عقد الزواج بألفاظ الكناية بلفظ كناية يعني بلفظك صريح به زواج نكاح أمانة لفظ صريح يعني ترجمي أمانة أما بلفظ كناية بهاللغة يكبر دروس نية مثلا بلا بيشكشم كردي بيشكش كردن أو لفظ كناية وهي التي تحتمل الزواج وغيره احتمال الزواج أو كناية أما احتمال الزواج وغير زواجه كأحللتك ابنتي أو كلمة حلالت ماشا حلال مكرد بوت أو وهبتها لك يا بين بخشيت أوانا تشين أوانا لفظ كنان احتمالي نكاح غير نكاحي هي لأن ألفاظ الكناية تحتاج إلى النية چونکە لفظی کنایە عادەتەن چی پێویستە؟ نیەتی پێویستە کەسێ وشەیەکی بەکارهێنا ڕاستەوخۆ نەبوو معناکەی ڕاستەوخۆ نەئەگەیاند ئەو کاتە بزانین ئایا ئەم شەخصە بانکە ئایا تۆ نیەتت چی بووە لە بەکارهێنانی ئەم لەفزە و نیەتیش مەحەلەکەی کوێیە؟ دڵە دەی کەس ئیطلاعی هەیە لەسەر دڵی کەس ئیطلاعی نییە. وعقد النكاح يشترط فيه الشهود وهروە عقد النكاح مەرجەتیدا شاهد حضوریان هەبێ شاهدك جزاني أم باوك قال أحللتك باشا أحللتك ابنتي ما بس شيء بس زواج يا غير زواج لبرو نازانن وهم لا يطلعون على ما في القلوب أو نازانن ضلي أمشي تيدا ثم بس تجي هي لا بكارينان أم مشكيناية الراء والسين. وصلى الله وبارك على محمد. السلام عليكم ورحمة الله وبركاته.